Ji te werbigirim Hêmin. نەوشیروان مستەفا ئەمین محەممەد تۆفیق ڕەحیم نما و چیای کوڕی مام ڕۆسەم ئارامی شێخ محەممەد، هەروەها قادری حاجی عەلی، شۆڕش حاجی عومەری سێ عەلی، مستەفای سێ قایەر، عوسمانی حاجی مەحمود، جەلال جەوهەر، سەرۆکی پەرلەمان دکتۆر یوسف محەممەد. ئەوانە وەفدانە بوون مڕات کە خۆم بینی من ئێستا گەشتنە ئێرە کاروانی ئۆتۆمبیلەکانی بزوتنەوەی گۆڕان تەواو بوو. ناوەکانت بۆ دووبارە کەم بۆ ئەوانەی کە بینی من: نەوشیروان مستەفا ئەمین، محەممەد تۆفیق ڕەحیم، شۆڕش حاجی، مستەفای سێ قایەر، عومەری سێ عەلی، عوسمانی حاجی مەحموو، قادری حاجی عەلی، یوسف محەممەد سەرۆکی پەرلەمانی کوردستان، ئارام شێخ محەممەد جێگری دووەمی سەرۆکی پەرلەمانی عێراق، شۆڕش حاجی و هەروەها لەگەڵ وەفدەکەیە نما و چیای کوڕی نەوشیروان مستەفاش هەبوو کە من بە خۆم بینی من ئەم وەفدانی کە هاتنە ئێرە. بەڵێ مڕاد، ئێستا وەفدەکەی بزوتنەوەی گۆڕان گەشتۆتە ئێرە، بە یەک جار گەشتن. هەر ئەو ناوانە بوو کە پێشتر پێم وتی، هەڵە نەبم ژمارەیان 12 کەس بووە. ئێستا وەفدەکەی گۆڕان گەشتەوە، وەفدەکەی یەکێتیش ئەوانەی کە پێویستە ئیمزاکەی بکەن، بۆ نمونە کۆسرەت ڕەسوڵ و نەوشیروان مستەفا ئیمزاکەی دەکەن، هەردوو کەساتەکە لەسەرەوەن. کاتژمێر 1:30 ئەبێ ئیمزاکەی بکەن. ئەوانەی چەند خولێکی تر پاش پشوودانی ئەمان دەست بکەن بە ئیمزاکردنی ڕێککەوتنامەکەی نێوانیان. واتە هیچ وەفدێکی دیکە دێ بۆ ئەوێ هێمن یان تەواو وەفدەکان؟ مڕاد، بەرپرسانی باڵای یەکێتی گەشتونەتە ئێرە، بەرپرسانی ئەوە گۆڕانیش خۆت بینیت وەفدەکەی بە یەکجار هاتە ئێرە، واتە ئەوانەی کە کەسی یەکەمی ئیمزاکردنەکەن نەماون بێنە ئێرە، بۆیە لەوانەیە ئەندامانی تری مەکتەبی سیاسی یەکێتی مابێت، بەڵام ئەوەی کە گەشتووە ئەوانەن کە کافین بۆ ئیمزاکردنی ڕێکەوتنامەکەی نێوانیان. بەڵێ سوپاس کاک عەدنان، ئەگەر وەڵامی پرسیارەکەم بێتەوە دوو.